سڵاوتان لێبێ خوێندکارانی پۆلی حەوت، بە هیوای سەلامەتی و تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان. وەکو ئەزانن وەحدەی پێنجەمان تەواو کرۆ، لە کۆتایی هەموو وەحدەیەکیشا تەمارین هەیە، هەم وەکو مراجعەیەکیش وایە و کە بتوانن تەمارینەکان حل بکەن. جارێکی کە ئەتوانن، چونکە من هەمزە فی ئەوەل الکەلیمە، هەمزە فی وەسەت الکەلیمە و فعلی ئەمریشم بە تەفسیلی بۆ شەرح کردوون، ئەتوانن جارێکی کە بگەڕێنەوە سەر ڤیدۆکان و گوێ لێ بگرن بۆ ئەوی بتوانن ئەم تەمارینەی ئاخیری وەحدەی پێنجەم بە باشی حل بکەن. باوکەکەم ئەم فەراغانەمان هەیە، تۆ ئەبێ ئەم فەراغانە چی بۆ دانی؟ هەمزە بۆ دانی. بەس ئایا ئەبێ بزانی ئایا هەمزەکە لەسەر ئەلفەکە دەیانی یاخو لەژێر ئەلفەکە؟ فەراغ بنی بەیتەن، فەراغ ساعد و فەراغ خوەتی و فەراغ خەواتی، ئەبێ هەموو چیان بۆ دانی؟ هەمزەکەی بۆ دانی. بەس بەپێی لەفزی هەمزەکە ئایا بزانە هەمزەکە ئەکەیتە سەر ئەلفەکە یاخود لە خوار ئەلفەکە دایانی. باوکەکەم ئەم تەمرینەیان سەر بە فعلی ئەمرە، ئەبینی وەکو ئەم نمونانەیە کە لە لێرەیا هەمووی بۆی حل کردووی، خۆشم بە تەفسیلی لە ڤیدۆکەی فعلی ئەمرا بۆم حل کردی، بۆم حل کردو پێم وتی کە چۆن حل ئەکرێ. ئێستا تۆش ئەم نموزەجانەمان هەیە، ئەمانە فعلی مزارعن، لەم بەرەوە بۆم ئەکەی بەچی؟ بە فعلی ئەمر. أنت تكتب، أنتما تكتبان، أنتم تكتبون، أنت تكتبين، أنتما تكتبان، أنتن تكتبن. ئەمانە بۆ بکە بە فعلی ئەمر، وەکو ئەم نمونەی لەبەر چاویشتا حل کرا، وەکو ئەوە حلی ئەکەی. هێینە سەر ئەم تەمرینەی دواتر. املأ الفراغ بهمزة الأمر محركة كما يجب. عەینەن شت وەکو تەمرینی ئەو تەمرینەی پێشووتر کە پێم وتی، ئەمانەش چی ئەکەی؟ هەمزەکەی بۆ دائەنێی، بەڵام بەپێی لەفزی هەمزەکە. وتمە ئەگەر فەتحەی لەسەر بوو، فەتحە و زەمەی لەفزی هەمزەکە فەتحە و زەمە بوو، ئەوە لەسەر ئەلفەکە دانی. ئەگەر لەفزی هەمزەکە کەسرە بوو، لەژێر ئەلفەکە دائەنێی. تۆ ئەم جوملانە ئەخوێنیتەوە و هەمزەکەیان بۆ دانێی. فراغ خرجوا من هنا، ئەبێت چ هەمزەکە لەسەر ئەلفەکە دانێ یاخو لەژێر ئەلفەکە؟ ئەمە چی هەمزەیەکی بۆ دانێی بۆی ئەم کەلیمەیە تەواو بێت و هذا باب يا أختي. فراغ إلى جبل فراغ، هەمزەکەی بۆ دانێ لەگەڵ ئەم کەلیمەیە ڕێکەوێت. دفاتركم فراغ هذه التفاحة فراغ إلى ما أقول لك فراغ هذه سيارة. تۆ ئەم کەلیمانەت هەیە، هەمزەکەی بۆ دانێ. هێنە سەر ئەم تەمرینە. ئەم تەمرینەش فعلی مزارعە، ئەیکەین بە ئەمر. أنت تساعد أخاك. ئەها ئەوەتا فعلە مزارعەکانی هەمووی بە سوور بۆ دانایی، ئەوە باشترە بۆ ئەوی بە ئاسانی لە جوملەکەیا فعلە مزارعەکان بناسیتەوە. تساعد بۆم کە بە ئەمر، تقبل ئەیکەی بە ئەمر، تقف لەگەڵ تسافرون ئەمانەم بۆ ئەکەی بە ئەمر. ئەمانە فعلی مزارعن، تۆ ئەیکەی بە ئەمر. باوکەکەم ئەم تەمرینەیان سەر بە هەمزە فی وەسەتی کەلیمەیە، واتە هەمزە لە وەسەتی کەلیمەیە. جارێکی کە بڕۆ گوێ لە ڤیدۆکە بگرە تۆ ئەوی بتوانی ئەم تەمارینانەی بە ئاسانی حل بکەی. ئەمانە هەموویان جەمعن، رؤساء، آبار، مئات، فئات. تۆ بۆم بکە بە مفرەد، ئەگەر کردت بە مفرەد هەمزەکە ئەو کاتە ئەکەوێتە وەسەتی کەلیمەکەوە. بزانم تۆ چۆن ئەتوانی هەمزە لە وەسەتی کەلیمەیە بنووسی ئەگەر ئەم کەلیماتانە خۆی جەمعن تۆ بیانکەی بە مفرەد. ئەم تەمرینەی کەمان هەیە عەینەن شت، ئەمانەش چین؟ فعلی مزارعن. تۆ فعلە مزارعەکانم لەم بەر بۆ ئەکەی بەچی؟ بە ئەمر. أنت تدنو مني. ئەمانە چین؟ ئەبینی بە حەرفی علە کۆتاییان هاتووە. وتم کاتێ فعلی مزارع بە حەرفە علەکان کۆتاییان هاتبوو کە ئەیکەین بە فعلی ئەمر، ئەبێ حەرفە علەکان چی لێ بکەین و لەبری حەرفە علەکانیش چی دانین؟ أنت ترمي الورقة في السلة. ئەها ترمي فعلە مزارعەکەیە، تدنو. أنت تصحو باكرا، تصحو. أنت ترعى غنم. ئەمانە هەمووی چی؟ فعلێکی مزارعن، وەکو ئەبینی هەمووی بە حەرفی علە کۆتاییان هاتووە، بەڵام ئەبی بیکەی بە. ئەمر وتم ئەگەر فعلێکی مضارع بە حەرفی علە کۆتایی هاتبوو کە ئەیکەی بە ئەمر حەرفە علەکان چیان لێیە ئەبێ لە بری حەرفە علەکانیش چی دانێین؟ ئەم تەمارینەی کەمان هەیە باوکەکەم ئەمیش عەینەن شت ئەمانە بە عەکسەوە فعل فعلی ئەمرن ئەڵێ ئەم فعل ئەمرانە تۆ بیانکەرەوە بە مضارع. ازرع شجرة التفاح ئەگەر ازرع بکەی بە فعلی مضارع ئەڵێی چی؟ البس البس ثيابك اكوي الثوب اركض كالغزال العب في الملعب اغلق الباب ئەمانە بە عەکسەوە فعلی ئەمرن تۆ فعل ئەمرەکان ئەها هەمووی لە ئەوڵی جوملەکانە تۆ فعل ئەمرەکانم بۆ بکەرەوە بە مضارع. ئەم تەمرینەی کەیان باو بکەم ئیعرابە ئیعرابەکانم لە ڤیدۆکانا بۆ شەرح کردووی بە باشی. اقرأ هذا الدرس ئەوەی خەتی بەژێرا هاتووە تۆ ئیعرابەکەی اقرأ فعل امر مبنی علی مبنیە لەسەر چی جوان دیارە تۆ ئەم ئیعرابە تەواوەکەی. ابنی لی بیتا ابنی ها جوان دیقەتی بەن بەچی کۆتایی هاتووە فعل امر مبنی علی چی تۆ تەواوی ئەکەی. ئەم تەمرینەی کەمان هەیە باوکەکەم ئەم چوار سوڕەی یاویتە تێ ئەڵێ ناوی هەرێکێکیان بنووسە بەڵام ناوی هەرێکێکیان بە هەمزە دەست پێکە تۆ ئەبێ بزانی هەمزەکە لە کوێ ئەنووسی لەسەر ئەلفەکە یاخود لە ژێر ئەلفەکە ڕسمەکان وازحە و تۆ ناوی هەرێکێکیان ئەنووسیت. ئەم تەمرینەمان هەیە باوکەکەم ئەم تەمرینەش عەینەن ئەوانی تر داوای داوامان لێکە هەمزەکەی بۆ دانین بەس ئەبێ حەسەب کەلیمەکە تۆ بزانی ئایا بەپێی لەفزی هەمزەکە ئایا هەمزەکە لەسەر ئەلفەکە داینن یاخود لەژێر ئەلفەکەیە فراغ إلى الصف يا مسعود ئەبێ چی بۆ دانین فی مەشیکەیە بڕیار ئەمە هەمزەکە لەسەر ئەلفەکە دانێ یاخود لەژێر کەلیمەکە تۆ ئەم کەلیماتەت کە خوێنەوە ئەزانی شەجەرەتی یا ڕەفیقی ئەبێ چی بۆ دانێین فراغ یا سەردار هەمزەکە ئایا لەسەر ئەلفەکە دانێن یاخود لەژێر ئەلفەکەیە فراغ بصدیقک یا اخی فراغ باکرا ئەمانە تۆ کە کەلیمەکەت خوێن بۆیە ئەمانەت بۆ ناخوێنم چونکە یەکسەر ئەزانی لەفزی هەمزەکە کە خۆم کە خۆت خوێنتەوە ئەزانی بەپێی لەفزی هەمزەکە دایانی ئەگەر هەمزەکە زەممە و فەتحەی لەسەر بوو لەسەر ئەلفەکە دایانی هەمزەکە کە سەری لە ژێرا بوو لەژێر ئەلفەکە دایانی. ئەم تەمرینەی کەمان هەیە باوکەکەم ئەمیش عەینە شت فعلە مضارعەکان داوامان لێکا بیکەین بە ئەمر أنت ترافق أخاك إلى الجبل أنت تصوم رمضان أنتم تدعون تعودون من السفر ترافق تصوم تعودون ئەم سێ فعلە مضارعەم بۆ بکە بە ئەمر. ئەم تەمرینەش باوکەکەم هەر عەینەن شت فعلی مضارعە داوامان لێکا فعلە مضارعەکان بیکەین بە ئەمر خۆ یەکەم نمونەی بۆ حل کردوین أنت تخطو خطوة إلى الأمام تخطو بووە بەچی اخطو باشە أنت تمرر كرة القدم إلى رفيقك رفيقك تمرر بۆم بکە بە فعلی ئەمر. أنت تدرب أعضاء هذا الفريق تدرب فعلێکی مضارعە ئەیکەی بە ئەمر. أنت ترمي الكرة ترمي فعلێکی مضارع ئەیکەی بە ئەمر. أنت تسعى إلى النجاح تسعى فعلێکی مضارعە بە حەرفی علەش کۆتایی هاتووە چۆن ئەیکەی بە ئەمر؟ أنتم ترمون كرة ترمون بیکە بە فعلی ئەمر. ئەم تەمرینەی کەمان هەیە ئەمیش چیە؟ ئیعرابە. ادفع كرة القدم برأسك ادفع چیە؟ ئیعرابەکەیم بۆ ئەکەی ئەڵێی فعلی چ فعلێکە و مەبنیە لەسەر چیش؟ ادنو عەینە شت ئەمیش هەر چیە؟ فعلێکی چیە؟ ئیعرابەکەیم بۆ ئەکەیت و مەبنیە بێ لەسەر چ شتێک.